بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم ربنا ارنا الحق حقا وارزقنا اتباعه وارنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. برایانی بەڕێز و خۆشەویستم، ئێمە لە خزمەت کتێبی نایابی مختصر منهاج القاصدین چەند باس و خواسێکمان باس کردووە، هاتوینەتە بەشی مهلیکات، ئەو شتانەی کە ئینسان ئەفەوتێنێ. لە بەشی مهلیکاتە باسی حرص و تەماعمان کردووە کە چۆن ئینسان ئەفەوتێنێ. لەوێشەوە بەرامبەر ئەو چیمان داناوە؟ قەناعەتمان داناوە کە ئینسان قەناعەتی دەستگیر بێ، زۆر کار، زۆر ئیشی زۆر بۆ ئاسان ئەبێ و دڵی زۆر ئارام ئەبێ، حرص لەگەڵ تەماعە تیایا کەم ئەبێتەوە. لێوە ئیمامی غەزالی فەسڵێکی باسی ئەوە کردووە، کۆمەڵێ دەوا با بە ئێمە کە قەناعەت تیامانە دروست بێت، حرص و هەڵپەکاری تیامانە کەم بێتەوە، تەماع تیامانە کەم بێتەوە. بۆ ئەو بابەتەش فەرمووی پێنج شت کۆ ئەکەمەوە. من دەوایەکی مڕەکەبە، ئەبێ سێ شتی تیابێ، ئەبێ عیلمی تیابێ، سەبری تیابێ، عیلمی تیابێ، عەمەلی تیابێ. دەوایەکە لە سێ بەش پێکێ. ئەم سێ بەشەش بەچی دەستگیری ئینسان ئەبێ؟ فەرمووی بە پێنج شت. ئینجا پێنجەکە هەندێکیمان باس کرد، فەرمووی یەکەم دانیان الاقتصاد فی المعیشە، ئینسان دەست پێوە بگرێت لە مەعیشەت و ژیانی خۆیە، هەرچی هەیەتی سەرفی نەکا، والرفق فی الانفاق، لە کاتی بەخشینیشا زۆر نەرم و لەسەر خۆ ببەخشێ، بە ئاسان بێ بەدەستیەوە. دووهەمین، ئەگەر لەم کاتەیە بەشی ئێستەی هەبوو، ئیتر هەو یعنی دڵی خۆی ڕاڕا نەکا، یانی خۆی قەلەق نەکا لە پێناوی موستەقبەلە، چونکە ئەو نازانێ ئایا موستەقبەل هی ئەمە یا هی ئەو نییە. سێهەمینیش ئەوەیە کە بزانێ قەناعەت عیززەتێکی زۆر گەورەی تیایە و حیڕس و تەما و ئەمانە ئینسان زەلیل ئەکا. ئەوە سێ خاڵ بوو کە دەرسەکانی پێشوو باسمان کرد. خاڵی چوارەم ئەفەرمێ أن يكثر تفكره في تنعم اليهود والنصارى وأراذل الناس والحمقى منهم. ئەفەرمێ زۆر بیرکاتەوە لەوەی کێ زیاتر مەسەلەن تەڕەفوه ئەکا، کێ زیاتر مەسەلەن لەناو نەعمەتەکانا ئاڵوگۆڕ ئەکا، یەت ئەڕوا پەلاماری نەعمەتەکان ئەدا، یەهود و نەسارا و ئەو کەسانەش کەوا نزمن لەناو خەڵکا ئەو هەڵپەکاریە ئەکەن. ثم ينظر الى احوال الانبیاء والاولیاء الصالحین، سەیری حەیاتی ئەو پیاوە گەورانەش بکا، چ پێغەمبەران علیهم الصلاة والسلام، چ ئەولیا گەورەکان، چ صالحەکان، ويسمع احادیثهم، گوێ لە ئەحادیثەکانیان بگرێ، قسەکانیان بگرێ، ویطالع احوالهم، ئینجا سەیری حەیاتی ئەوان بکا بزانێ حاڵیان چۆن بوو، ویخیر عقله بین مشابهة اراذل العالمین او صفوة الخلق عند اللە، خۆی هەڵسەنگێنێ ئایا من ئەمەوێ لەگەڵ ئەو کەسانەم کە هەڵبژاردەی خوان یا ئەو کەسانەی کەوا زۆر بێڕێزن لەسەر زەویە، کامیان هەڵئەبژێرم، حتى يهون عليه الصبر على القليل والقناعة باليسير، هەتاوەکو ئەو کاتەی کە بەلایەوە ئاسان ئەبێ کە ئەگەر کەمی هەبێ و قەناعەت ئەکا بەو کەمەی کە خوای گەورە پێی عەتا کردووە. وأنه إذا تنعم بالأكل فبالبهيمة أكثر أكلا منه، ئەگەر ئینسان وابزانێت تەنەعوم لە خواردنایە، هەر بخوا بخوا، وەڵای ئاژەڵی وا هەیە زۆر لە ئینسان زیاتر ئەخوا. بچووکترین فیل حەوالەی 500 کیلۆ خواردنێتی لە شەو ڕۆژێک. باشە ئەگەر ئینسان مەسەلەن سەیری ئەو بکات تا خواردنی زۆرتر بخوا، وابزانێ ئەمە نیعەمە. باشە تەنەعوم لەم بوارە ئیتر وابزانێ ئەمە تەواو ئەخیر مونتەهای هەموو شتێکی ئەمە، سەیرەکەی لە ئاژەڵێکا زۆر لەو زیاتر هەیە. وإذا تنعم بالوطء فالعصفور أكثر استفادا منه، ئەفەرمێ ئەگەر مەسائلی وەطء و جووتبوون بێ لەگەڵ ئافرەت و یان لەبەر ڕەگەزی بەرامبەرە، ئەفەرمێ ئەوە چۆلەکەیەک زۆر زۆر زیاتری هەیە لەو کە توانای هێزی ئەو تیایە زۆر زۆر بەهێزترە. کەوابوو ئەمانە ئەساسیات نین لە حەیاتە ئینسان وا تەسەور کە تەنەعوم لەم شتانە چاو بڕێتە، مەسەلەن ئەم شتانە هەر هەمووی لە ژیانە، ئەوە خواردنەکەی خۆشترە، ئەوە ماڵەکەی باشترە، ئەوە نازانم جلوبەرگی جوانترە، یعنی ئەمە هەر شتێک لەمانە بگری لەناو ئاژەڵەکانە متەفەوقەیە بەسەر ئینسانە. بۆیە ئینسان سەفوەتی خەڵقی خوا، ئەولیا و صالحین و پێغەمبەران علیهم الصلاة والسلام هەڵبژێرێ، ئەوە زۆر زۆر باشترە بۆ ئەم. الخامس أن يفهم ما في جمع المال من الخطر، پێنجەمین دانە لەو دەوایانەی کەوا ئینسان قەناعەتەکە ئەوەیە بەڕاستی بزانێت کە ماڵ کۆکردنەوە بێ بەڵا نییە، خەتەری خۆی هەیە، ترسناکی خۆی هەیە، بەڵای هەیە.. كما ذكرنا في آفات المال لە ئافاتی ماڵا باسمان کردوە چەند موشکیلەیە. وينظر إلى ثواب الفقر سەیری ثوابی ئەو کەسە بکە کە فەقیرە چەند ئەجری بەرزە. ويتم ذلك بأن ينظر أبدا إلى أن إلى من دونه في الدنيا هەمیشە سەیری کەسێکە لە خۆی کەمترە سەیری لە دنیاە لە ئاخرەتا تەبعەن ئێمە نیزامەکە ئاوایە لە ئاخرەتا دائما سەیری فەوقی خۆمانەکەی تۆ سێ ڕکات نوێژ ئەکەی مەسەن ویتر کەسێکی تر یانزە ئەکا تۆ دائیمە سەیری یانزەکە ئەکەی خۆت بە کەمتەرخەم خۆت بە بچووک ئەزانی پەلامار ئەدەی هەوڵ ئەدەی لە دنیا بە عەکسەوە قەت سەیری سەرو ناکەی سەیری خوارو ئەکەی مەسەلەن تۆ تەنها جلێکت هەیە کەسێکی جلەکەی نییە تۆ ژوورێکت هەیە کەسێکی ژوورەکەشی نییە مەسەلەن تۆ دوو دینارت 2000ت پێیە کەسێک هەیە هەزاری پێیە کەسێک هەیە هەر هەزارەکەشی پێ نییە بۆیە ئینسان دائیمە سەیری خواروو خۆی کە زۆر ئارام ئەبێ ولا وإلى من فوقه في الدين ئەوە نیزامەکەیە بۆ دنیا سەیری خوارەوە کە بۆ دین و دینداری سەیری سەرەوە کە. كما جاء في الحديث من رواية مسلم أن رسول الله صلى الله عليه وآله وسلم قال وەکو لە فەرمایشتەکەی ئیمام مسلم هاتووە پێغەمبەر گیان صلی الله عليه وسلم ئەفەرمێ انظروا إلى من هو أسفل منكم سەیری ئەو کەسە بکەن دائما لە دنیا کە لە ئێوە نزمترە ولا تنظروا الی من هو فوقکم سەیری ئەو کەسە مەکەن کە لە سەروی ئێوەوە بەرزترە لە ئێوە فانه اجدر الا تزدروا نعمة اللە علیکم ئەوە زۆر باشترە بۆ ئێوە نیعمەتەکانی خوا لە پێش چاوتان بێ بەها نابێ ئینسان جاری وا هەیە نیعمەتەکانی خوا لە پێش چاوی زۆر بێ بەها ئەبێ ئەگەر دائیمە سەیری سەروی کرد چونکە وا ئەزانێ هیچی نییە وا ئەزانێ زۆر داماوە نا دائیمە ئینسان کە سەیری خوارەوەی کرد هەست بە نیعەمی زۆر گەورە ئەکا وەڵا ئینسان جاری وایە چێتە خەستەخانە خۆی لێ بێتە پاشای سەر زەوی ئەو خەڵکە ئەبینێ کە هەر هەمووی ئەنواع جۆری نەخۆشی توش بووە گرفتار بووە لە ئێمە جوانتر لە ئێمە چاکتر لە ئێمە باشتر باشە کەچی سەیرەکەی گرفتاری نەخۆشیەک بووە دەردەدار بوو فەقیرە چەمیوە لە بەردەم نەخۆشیەکەی یعنی تۆ بیرەکەیتەوە جاری وایە گەنجێکی زۆر جوان یعنی تەوەقع ناکەی ئەم گەنجە مەسەلەن تووشی با بڵێن سەرەتان بێ سەیرەکەی سبحان اللە موبتەلایە بە نەخۆشیەکی پیسی سەرەتان گەنجێکی تری جوان ئەبینی تەسەور ناکەی ئاخر ئەمە هی ئەوە نییە زەختی خۆ پیر نەبووە ئەوە سەیرەکەی زەختی دایمە فولە کەسێکی تر ئەبینی مەسەن شەکرەکەی زۆر بەرزە کەسێکی تر مەسەن ئەوەی لێ مەنع کرا کەسی ئەوەی لێ مەنع کرا سبحان اللە کە ئەمانە ئەبینی الحمدلله خۆی من پاشام بەچاو ئەمانە لایە تر مەسەن گەنجێکی جوان ئەبینی زۆرەوە سێرەکەی زمانی نییە هیچ گەنجێکی تر ئەبینی مەسەلەن ئەم هاواری ئەوەیەتی ئەڵێ کاکە مەسەلەن هاوسەرگیریم نەکردو و زۆر بەلایەوە زەحمەتە کەسێکی تر ئەبینێ ڕاستە هاوسەرگیری کردو ئەو پلەیە لە پێش ئەمەوەیە بەڵام ئەو تەمەنا بەم ئەخوازێ ئینجا بە عەکسەوە ئەوەندەی گرفتاری هاتووەتە ڕێ و تووشی مەشاکیل و موسیبەتەکان هاتووە بۆیە بەڕاستی ئەم قاعدەیە ئەگەر ئینسان جێبەجێ کات دڵی زۆر ئارامە هەمیشە لەگەڵ کەسی خواروو خۆیا بژی هەمیشە هەستەکە لەناو نیعمەتێکی زۆر گەورەیە نیعمەتەکانی خوا لە پێش چاوی بێ کەڵک نابن بێ قەدر نابن ئەتۆرە لە ماڵەکەی خۆتە چەند فەرشێکی شڕ هەبێ بچیتە ماڵێکەوە فەرشی تیا نەبێ چەند سوپاسی رب العالمین ئەکەی لەسەر فەرشە شڕەکەی خۆت ئەی ئەگەر چوویتە ماڵێکەوە ئەنواع جۆری فەرش و ئەوانە هەڵواسرابوو دانرابوو فەرشە شڕەکەی خۆتە لە پێش چاوەکەوێ غەمە خۆی خەفەتە خۆی بۆیە نە ئینسان دائیمە سەیری نزمتر لە خۆی بکا لە دنیا سەیری سەرتر نەکا بۆی بتوانێ شوکری نیعمەتەکانی خوای گیان بکا وەڵاهی ئەگەر ئەمە نەکەین ئەم فەرمایشتەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم جێبەجێ نەکەین بەخوا هەمیشە دڵمان تەنگ ئەبێ ئەمە عیلاجێکی زۆر بەقوەتە بۆ قەناعەت ئینسان ئەگەر ئەم ئەم نەزرەی هەبێ وەڵاهی قەناعەت لە دڵیا دروست ئەبێ ئینسان وا تەسەور نەکا مەسەلەن ماتۆڕێکم هەیە پاسکیلێک مەسەلەن وا تەسەور کەم ئەبێ من خاوەنی ئەم پاسکیلە نەبم ئەبێ من خاوەنی کۆشکێکی زۆر گەورە و چەندین سەیارە و شتی گەورە گەورە بم مەرج نییە باشە بەم تۆزەی خۆم ڕازی نەبووم دە بەخوا ئەو کەسەش جاری وا هەیە کە خاوەنی ئەو کۆشکە بەرزانە هێشتا ڕازی نییە کۆشکی بەرزتر ئەبینێ ئێ ژیان تەواو ئەبێ دنیا تەواو نابێ جوانەکانی دنیا تەواو نابێ هەموو جارێک ئەبینی جاری وا هەیە کۆشکێکی زۆر جوان ئەڕوخێنرێ تەختی زەوی ئەکرێ چەند کەس هەیە تەمەنای ئەو کۆشکە ئەخوازێ کەوا ڕوخێنرا چەند کەسێ هەزاران کەس هەیە تەمەنای ئەخوازێ حەزەکە ئەوەی هەبێ دەی سێرەکەی ئەڕوخێنرێ شتێکی تر لە بەرامبەریا دروستەکرێ بۆیە مەسائلی نیعمەتەکان بەسەر ئینسانەکانەوە تەفاوت هەیە شوێنە بەرزە شوێنە نزمە علیکم السلام. دائیمەن لە کوێیا تۆ مەسەلەن نەجاحەت ئەیەنی؟ لەو شوێنە کە ئەم نیعمەتە سەیرەکەی سەیری خوارووی خۆت ئەکەی زۆر دڵت ئارامە لەگەڵ ئەوەی کە مەسەن ئەو کەسە شتێکی کەمی هەیە بەڵام زۆر دڵی ئارامە لەبەرەوەی خوارتر لە خۆی ئەبینێ کەمتر ئەبینێ نزمتر ئەبینێ. ئومێدەکەم ئەم فەرمایشتەی پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم هەموومان جێبەجێ کەین. وەڵاهی ئارامترین کەس ئەو کەسەیە کە ئەمە جێبەجێ ئەکا. وعماد الامر الصبر وقصر الامل، کۆڵەکە کۆڵەکەی ئەم خۆڕاگرییە بە قەناعەتە بە چی ئەبێ؟ بەس ئارامت هەبێ و زۆر دوور مەبینە زۆر دوور، چونکە نازانی ئایا یانی ئەو دووریە بۆ تۆ هیچ شتێک ئەکا یا ناکا، یانی ئەو دووریە مەبینە بوەستە تیایا. وا تەسەوەر مەکە مەسەلەن من بەخوا ئەبێ 50 ساڵ بژیم، ئەخوا ئەبێ 500 ساڵ بژیم، نەوەڵا کەس نازانێ لەوە ئەچێ لەحزەیەکی تر ئێمە کۆتاییمان پێ ئەتێ. بۆیە بەڕاستی سەبر و کەمی ئەمەل ئەمە ئەمە کۆڵەکەیەکی زۆر گەورەیە دامان ئەمەزرێنێ، وان یعلم ان غایە صبره فی الدنیا ایام قلائل لتمتع لتمتع دائم ئەفەرمێ ئا ئەمە جوان دائمە لە پێش چاوی بێ کە یعنی کۆتای ئەم دنیاە یعنی غایەتی سەبر ئەخیری سەبر لەم دنیا چییە؟ چەند ڕۆژێکی کەمە. بۆچی ئەم چەند ڕۆژە کەمە؟ بۆ تەمەتوع و چێژ وەرگرتنێکی هەتا هەتایی. ئەم تۆزە خۆت بگرە هەتا هەتا ئیسراحەت کە. ە بەلامانەوە ئەگەر چەند ڕۆژێ دکتۆر لێمان مەنع کە حیچ خواردنێ ناخۆین بۆ چونکە ئەزانین دوای ئەوە چاکە بینەوە. ئێ وەڵاهی دنیاش ئاوهایە ئەلێرا تۆزێ خۆت بگرەرەوە لە ئاخیرەتا هەتا هەتا ئیسراحەتێک. یان ئەفەرمێ. فیکون کالمریض الذی یصبر علی مرارة الدواء لما یرجو من الشفاء خۆ تاڵی چەند ناڕەحەتە کەچی ئامادەی ئەم تاڵیە بچێژی چونکە ئەزانی لە پشتی ئەم تاڵیەوە شیفا هەیە زۆر تەبیعی ئەم تاڵیە ئەچێژی ئەچێژی چونکە ئەزانی لە دوای ئەم تاڵیەوە شیفایەکی زۆر گەورە بۆ تۆ هەیە بۆیە هەموو ئەوەی لە دنیای لەسەر ئێمەیە لە مەسەلەی سەبرا هەر ئەوەندەیە خۆت لەم کەمە دنیاە بگرەوە ئارامگرە بۆی ئیسراحەت کەی لەو دنیا. بۆی ئارام بی لەو دنیا بۆی هەتا هەتایە تۆ لە چێژا بی. ئێ وەڵا کەسی عاقڵ ئەگەر پێی بڵێن چەند ڕۆژێک ئارام بگرە هەتا هەتایە ئیسراحەتەکەی هەمووی ئارام ئەگرێ. بۆیە ئەمە دەرمانێکی مڕەکەبە دەرسی پێشوو عەرزم کردن دەرمانی مڕەکەب و بەسیط هەیە. بەسیط ئەوە یەک جۆرە دەرمانەکە مڕەکەب چەند دەرمانێکە تێکەڵ کراوە لە سەبر و عیلم و عەمەل ئەم پێنج خاڵە بەرهەم هاتووە. ئینسان ئەم پێنج خاڵەی جێبەجێ کرد بە دڵنیاییەوە قەناعەتێک لە ناخیا دروست ئەبێ و ئارامیەکی زۆر گەورە لە ناخیا دروست ئەبێ. فەسڵێک ئەفەرمێ ينبغي لمن فقد المال أن يستعمل القناعة كما ذكرنا ئەفەرمێ واجبە بۆ ئەو کەسە یان چاوەڕوان کراوە ئەو کەسەی کەوا ماڵی لەدەستدا بێت قەناعەت بخاتە شوێنی ماڵەکە ولمن وجده ئەو کەسەی کە ماڵی دەست کەوت ان یستعمل السخاء والایثار واصطناع المعروف ئەوەیە کە ئەگەر ماڵی نەبوو قەناعەت ئەگەر ماڵی هەبوو سەخاوەت و بەخشین و ئیثار کردن طبعا مەسەلەی ئیثار سبحان اللە بەس لەم بەرنامە شیرینەی ئێمە هەیە ئیثار شتێکی زۆر گەورەیە لە حیاتی ئینسانی مسلمانە یعنی خۆم زۆر پێویستم بەو شتە هەیە ئەی بەخشم ئەوە ئیثارەکە خۆم زۆر زۆر پێویستم پێیەتی ئەی بەخشم مەسەلەی ئیثار کە خۆم پێویستم پێێتی لە هیچ بەرنمەیەکە شتی وان نییە تۆ خۆت پێویستە بە شتێ هەیە ببەخشی بەس ئەمە لە ئیسلامە هەیە ئیشم بەو شتە هەیە زۆر زۆر بەڵام ئەی بەخشم لە پێناوی خوایە با خۆشم ئیشم پێی هەبێ جا ئینسان ئەگەر ماڵی هەبوو سەخاوەت ئیثار لە خۆگرتنەوە لە پێناوی خەڵکە لە خۆگرتنەوە لە پێناوی خەڵک ئەمانە زۆر گەورەن ئینسان بەڕاستی وا لێ ئەکات کە واجبەکە هەستەکە جێبەجێ کردو ئەش واجبەکە بەچی جێبەجێکە ئەبەو یەت مثلەن ئەسڵی ئەمەی کە لەسەر شانیەتی ئەگەر نیەتی قەناعەتەکا و زۆر ئارامگرە بێ ئەگەر هەیەتی ئەی بەخشێ ئەی بەخشێ ئەی بەخشێ لە پێناوی خوا تا خوای گەورە بەروی خێری لێ ئەکاتەوە. فإن السخاء من أخلاق الأنبياء وهو أصل من أصول النجاة سەخاوەت یەکێکە لە ئەخلاقە زۆر بەرزەکانی پێغەمبەران عەلەیهم الصلاة والسلام پێغەمبەران عەلەیهم الصلاة والسلام مەسائلی سەخا زۆر بە گەورە تیانا بووە ئەها پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم کاتێک کە ئەیبەخشی. ئەیانو وەڵایی ئەمە کابرایەکە ئەبەخشێ فەقیری نازانێ ئاوا ئەبەخشێ ئەوەنە بە بەهێزی ئەبەخشێ فەقیری نازانێ. بۆیە مەسائلی سەخاوەت هەتا پێغەمبەر گیان صلی الله علیه وسلم لە ڕەمەضانە چۆن بوو؟ ها هەوا كالريح المرسلة هەوایەکی زۆر توند یا الريح المرسلة نێردراو. طبعا هەوایە کە ئەمری پێکرابێ کە بڕۆ ئەدەی بۆ فڵان شوێن ئەبێت چەند سەریع بڕوا. هەرە پێغەمبەری خوا صلی ئاوا بە سەریع ئەیبەخشی لە ڕەمەزان. بۆیە ئەنبیا علیهم الصلاة والسلام هەموو ئەخلاقێکی زۆر بەرزیان لە سەخاوەتە هەبوو. ئەبا الضیفان ئیبراهیم علیه السلام یەکێک لە جۆری عیبادەتەکانی ئەو هیچ خواردنێکی بە تەنها نەئەخوارد. ئەم قسە مەشهورەکەتان بیستووە ئیبراهیم علیه السلام ئەفەرمێ سێ ڕۆژ گەڕا بە دوای میوانە چونکە تا میوانی دەست نەکەوتایە خواردنی نەئەخوارد. ئەڵێ گەڕا ئەخیرە نەفەرێکی دۆزیەوە الحمدلله نەفەرێکم دەست کەوت ئێستا تێر ئەخۆم خۆی زۆر برسی بوو. کە نەفەرەکەی هێنا نەفەرەکە ئاگرەکەی بینی دانراوە و یەکسەر سوژدەی برد بۆ ئاگرەکە ئاگر پەرست بوو. ئەوە چیەکەی کورە تۆ بۆ سوژدە وتی وەڵام من ئاگرە پەرستم بڕۆ بڕۆ لە نانی من ناخۆی. ئەڵێ دەری کرد ئەڵێ رب العالمین عیتابی لێ کرد لەسەر ئەمە ئەوە من چەند ساڵە ڕزقی ئەدەم ئاگر ئەپەرستێت تۆ بۆ یەک ژەم نان نەوتوانی بیدەیتێ ئیبراهیم. ئینجا ئەڵێ وەرە بکە بگەڕێ بە ناو سەحرا بزانم کابرا چی لێ هات. حتا دۆزیەوە کورە وەرە خوا عیتابی لێ گرتم وەرە کاکە وەرە نانەکە بخۆین نایەم هەر بە زۆر ئەبێ بێ هێنایەوە. کابرا هەر خواکەی تۆ یعنی باسی منی کرد تێرەوەڵا ئاوا وتی چەند ساڵە من ڕزقی ئەدەم ئەو ئاگر ئەپەرسێ من ناپەرستی ئێستا تۆ بۆ نانی ئاوا دێ شاهیدی ئەم کە ئەو خوای تۆ ڕاست باشە. پێغەمبەران عەلەیهم الصلاة والسلام صفەتی سەخاوەتیان زۆر گەورە بوو. ئەفەرمە جاری وا بوو کەسێ ئەها بۆ لای پێغەمبەر گیان صلی الله علیه وسلم یەک دۆڵ وشتری ئەیا یەک دۆڵ ئەی تۆ بیرکەرەوە یەک دۆڵی گەورە پڕ بێ لە وشتر بڵێ فڵان کەس ئەمە بۆ تۆ یەک دۆڵ مەڕی ئەدا بە کەسی. بۆیە سەخاوەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە ئاستێکە تەسەور ناکرێ یعنی کە باسی حاتمی طی ئەکرێ مەسەلەن ئەو زۆر بەرزتر باسی چی هەر کەس مەسەل بە مەثل بێنمەوە ناگاتە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم چونکە بێ قیمەتی دنیای بینیوە و گەورەی رب العالمین و ئەو لایەنە هەموو لە پێش چاو بۆیە زۆر شتێکی بەسیتە کە ئەم پارەیە لە لای ئەو دەرەچێ. بۆیە ئەفەرمێ حاڵ لە دوو فەقڕە بەدەر نییە. جا وەختی خۆی ئەم حاڵ لە دوو فەقڕە بەدەر نییە لە قسەی مەلاکانی کۆنا زۆر زۆر بوو. هەر درسیان شەرح نەئەکرێ یان ئەم مەسەلە لە دوو فەقڕە دەرناچێ یا ئەم سەرە یا ئەو سەر. یا نیتە قەناعەتەکەی بە بەشی خۆت و سەیری خوارتری خۆتەکەیت و دڵی خۆت قەناعەت پێکەی بۆی ئاسوودە بی و تەماع نەبێ هەڵپەکاریت نەبێ حرصت نەبێ یان ئەوەتانێ هەتە ئەبەخشی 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 حەتاوەکو دڵت ئارامە بێت. لەم دوو حاڵە بەدەر نێ. سیفەتی سەخا لە خۆتا جێبەجێ ئەکەی یا سیفەتی قەناعەت لە خۆتا بەجێبەجێ ئەگەر هەتە سیفەتی سەخا ئەگەر نیتە سیفەتی قەناعەت. جابر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بۆمان ئەگێڕێتەوە کە پێغەمبەر گیان صلی الله علیه وسلم فەرموویەتی جبرائیل علیه السلام فەرموویەتی ئەویش لە خواوە خوا گیان فەرموویەتی الإسلام دين ارتضيته لنفسي. ثم ئەم فەرمایشتە سبحان الله ئەگەرچی زەعفێکی تیایە بەڵام زۆر عەظیمە لە ڕووی مەعناوە کە سەیرەکەی ئیسلام دینێکە خوای گەورە ئەفەرمێ من ڕازی بووم خۆم بۆ خۆم لێ ڕازی بووم ولن يصلحه إلا السخاء وحسن الخلق بەخوا ئەم دینە لە کێیە زۆر ڕەنگ ئەداتەوە کەسێک کەوا سەخاوەتی هەبێ ئەخلاقی بەرز بێ فأکرموه بهما ما صحبتموه چەنێک لەگەڵ ئەم دینان بەم دوو شتە ڕێز لە دینەکەتان بگرن بە سەخاوەت بە ئەخلاقی بەرز. تەبعەن ئەخلاقی بەرز لە نەزەری کوردە کە باسی ئەخلاق ئەکرێت تەنها مەسای جنس یەتە ئاراوە ئەخلاق زۆر لەوە گەورەترە ئەخلاقی زمان ئەخلاقی دڵ ئەخلاقی خەیاڵ باش ئەخلاقی کردەوە هەموو یەکاتە ئەخلاق. چونکە ئەخلاق کەلیمەیەکی زۆر جامع و مانع و شامیلە یانی هەموو یەکە ئەفەرمێ ڕێز لە ئیسلام بگرن بەچی بە دووشت بە سەخاوەت ڕێزی لێ بگرن و هەروەها بەچی بە ئەخلاقی بەرز ڕێزی لێ بگرن. لە حەدیثێکی ترە ئەفەرمێ ابن عباس ڕەزا و ڕەحمەتی خوای لە پێغەمبەر گیانەوە صلی الله علیه وسلم بۆمان ئەگێڕێتەوە ئەفەرمێ تجافوا عن ذنب السخی. بپۆشن یان دوور کەونەوە باشە لە چی لە گوناهی ئەو کەسەی کەوا سەخیە. فإن اللە آخذ بیده کلما عثر، چەند جار پێی هەڵکەوێ خەریکە ئەکەوێ خوای گەورە خۆی بۆ خۆی بەو شێوازەی لایقە بە خۆی دەستی ئەگرێت و هەڵی ئەسێنێتەوە نایهڵێ بکەوێ. بۆی ئەفەرموون ئەفەرموون ئەو سیفەتە چییە کە گوناه گوناه لەگەڵ یا کۆ نابێتەوە؟ ئەڵێن سیفەتی سەخایە. ئەو کەسێک کەوا سەخاوەتی هەیە ئەبەخشێ لەگەڵ گوناها کۆ نابێتەوە کە ئەو گوناهانە لە دەستی دەرئەچن ئەیکە ئیللە سەخاوەت جۆرێک لە جۆرەکان پینەی هەموو ئەوانەی بۆ ئەکا. فەرمایشتێکی تر فەرمێ الجنة دار الأسخياء وما جبل ولي الله إلا وما جبل ولي الله إلا على السخاء. ئەفەرمێ بەهەشت داری سەخیەکانە، ئەو کەسانن کە بەخشندەییان کردووە. ئەولیای خوا هەر هەموویان سیفەتێک هەبووە تیایانا بووە، ئەویش ئیللە بریتی بووە لەوەی سەخاوەتیان هەبوو. بە پێی ئەم فەرمایشتە ئەولیای خوا بریتین لە کێ؟ بریتین لە کەسە سەخیەکان. یان هەرچی ئەولیای خوایە سیفەتی سەخاوەتیان ئیللە تیا بوو. سیفەتی سەخاوە سیفەتێکی زۆر گەورەیە. ئیمکان هەبوو ئینسان بتوانێ سەخاوەت لە هەموو بوارەکانا جێبەجێ کە. بڕواکەن جاری وا هەیە لوقمەیەک کە ئەیدەی بەدەست کەسێکەوە تەسەور ناکەی چەند گەورەیە. هەندێک جار لەگەڵ باوکما سەفەرەکەم لە عەربەت شوێنەکەی هەندێک کولێرەی لێ کونجی پێوەیە باوکم زۆر حەزی لەو کولێرانە بۆی ئەکڕم و بۆ ئەهێنم تەوان هەموو جار لەوە تێنەگەشت باوکم بۆ زۆر حەزی لەو کولێرانەیە تا جارێک کولێرەکانمان کڕی وتی مامۆستا ئەزانی بۆ زۆر حەزم لەم کولێرانەیە؟ وتی هەتیو بووم زۆر بێکەس و فەقیر بووم نانەواخانەیەک هەبوو شێخی عەلائەدین لە بیارە داینابوو هەر مناڵێ هەتیو بوایە پیاوێکی دانابوو هەموو هەتیوەکانی ئەناسی یەک کولێرەی ئەدایە کولێرەکە کونجی پێوە بوو ئەی منیش ئەچووم ئەی سەلام ئەکرد لەو کەسەی کە نانەکانی تەوزیع ئەکرد ئەمە من کوڕی دەروێش حامینم ئەوجا هەچ کەس ئەها دەی ئاوا سەیرێکی ئەکرد بزانێ ئەوە یا ئەو نییە ئەی ئەگەر هەتیو نەبووە نەیئەدایە ئەی ئاوا سەیرێکی ئەکردم و ئەی چاوەڕێکە ئەی بە ئیسراحەت ئەی هیچ پەلەی نەبوو کولێرەیەکی تەرتیب ئەکرد ئەی برژان و ئەیا بە دەستەوە ئەی لەو کاتە کەم کەس هەبوو کولێرەیەکی دەست کەوێ لە شەو و ڕۆژێکە ئەی کە ئەو کولێرەیەم ئەخوا ئیسراحەتم ئەکرد ئەی ئێستا هەموو جارێ حەزەکەم ئەم کولێرەیە بخۆمەوە جارێکی تر بیری ئەو کاتانەم ئەکەوێتەوە کە چەند فەقیر بووم جلی ڕووت ڕەش و ڕووت ئەچم داوای ئەم کولێرەم ئەکرد و ئەم کەسەش ئاوا پێی عەتا ئەکردم بەو نەرم و نیانی و هادیە ئینجا ئەی دوعای خێری بۆ ئەکردم دەستی هێنا بە سەرما کولێرەکەی ئەدامێ ئەی زۆر بەڕێزەوە بەڕێ ئەکردم بەس ئەی هەموویانی ئەناسی ئەی هەبوو هیتر ئەهاتن ئەیان و ئێمە هەتیوین و ئەوانە ئەی سەیری ئەکرد ئەی مەگەر تۆ کوڕی فڵان کەس نی بڕۆ ئەی دەری ئەکرد ئەی هەموویانی ئەناسی سبحان اللە ئەی ئەوەشی کە بە یەکسەر ئەیزانی ئەی بۆ سەر ڕۆڵە لەیا بۆ سێسە ئیتر ئەی وردە وردە ئاردەکە ئەیەنا و دەی دەی دەستی پێ ئەکرد ئەی هەتا چاکی ئەکرد و تەسلیمی ئەکرد ئەی ئەو فەقیرانە هەبوو هەتیوانە هەبوو ئەی ئەو شوێنە خاصی ئەوە بوو جا مەسائلی سەخاوەت سە باوکم 81 ساڵ عومریەتی ئەو مەشهەدەی بیر ناچێتەوە بۆ چونکە ئەوە مەسەلەی سەخا بووە بۆیە زۆر کە لە دوعاکانی هەستەکەم کە دوعا بۆ شێخی عەلادین ئەکا بۆ ئەو نانەواچیەشی ئەکا کە نانەکەی پێداوە و دەستی هێناوە بەسەریا و ڕێزی لێگرتووە خۆ ئەو هیچ کارە نەبووە یانی هەر ئەوە بووە نانەکەی دروست کردووە خەڵکی ناسی و تەوزیعی کرد بەڵام باوکم قەت لە یادی ناکە هەموو جارێ ئەڵێ ڕۆڵە وەڵایی کە ئەم کولێرە ئەگرم بەدەستمەوە ڕێک بەردەم نانەواکەم بیرەکەوێتەوە کە لەوێ وەساوم ئەجا مەسائلی بەڕاستی سەخاوەت زۆر گەورەیە ئەها تۆ سەیرکەن ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بۆ ئەچێتە ماڵە فەقیرێکەوە کە هیچیان نییە خۆی هەویرەکەیان بۆ ئەشێلێت و خۆی نانەکەیان بۆ ئەکا و خۆی ئەیدا بە مناڵەکە بۆ سڕێکی زۆر گەورە لە مەسەلەی سەخاوەتە دڵ ئارامیکی زۆر سێ ڕوو ئەکاتە ئینسان کاتی ئیطعامی تەعامەکە دۆستێک بۆی گێڕامەوە وەزعی مادی باشە ئەیو ئەم ڕەمەزانە مامۆستا بە پێچەوانەی ڕەمەزانەکانی تر هاتووم بەخشینم کردووە ئەیوت ئەچوومە گەڕەکێکەوە، گەڕەکێکە هەستم کرد ماڵەکانیان کۆن و ئەوانەیە، ئەیوت ئەچووم، ئەیوت لە دوو سێ ژنی بەر دەرگام ئەپرسی کێ فەقیرە لەم گەڕەکە؟ ئەیوت جارێک لە گەڕەکێک ئەیوت ماڵێکیان پیشان نام وتیان ئەو ماڵە فەقیرن. ئەیوت کە ڕۆشتم ئەیوت خۆم تەوەقوعی ئەوەم نەئەکرد یانی ئەو ماڵە لە ئاستێکی فەقری ئەوا بوو. ئەیوت سەلام کرد ئەیوت زۆر ڕێزیان لێ گرتم فەرموو فەرموو. پیاوێکی ناوداری ئەم شارەیە بەس حەز ناکەم ناوی بێنم چونکە هەموو ئەیناسن و خۆشی حەز ناکەم. ئەی وتم وەڵا ئەوە هاتووم ڕێم کەوتۆتە ئێرە کورە بەربانگە درەنگە هەر وتومە با لای ئەوان شتێ بخۆم. ئەی یاخوا بەخێر بێی زۆر ڕێزیان لێ گرتم ئەی هەموویان بەڕۆژوو بوون ئەی سەیرەکەم تۆزێک برنجی سووریان هەیە لەگەڵ تەماتەیە هیچی تریان نییە. ئەی ئێوارە بەم سفرە سادە ئەی سفرەی شەڕ ڕایان خست و ئەوانە ئەی زۆر لە خۆیان بوونەوە زۆر ئەوە یاخوا بەخێر بێ یاخوا بەخێر ئیتر منیش زۆر ئەتیادی ئەو سیارەکەم لەو بۆ ڕاگرتو نیان ئەزانی سیارەی منە ئەو لەگەڵیان دانیشتم ئەی وردە وردە ڕۆژم ئەشکان و کوڕەکەشم نامەیەکم بۆ نووسی بۆ فڵانە شوێن هەرچیمان هەیە بکەرە قابلەمەوە بیهێنە بۆ ئێوە. ئیتر ئێ مەشغوڵم ئەکردن بۆی نان زۆر نەخۆن ئەی تا کوڕەکە گەیشت ئێ خواردن شتیان هێنا هەر لەوێ پێکەوە لەگەڵیان دانیشتم نانم خوارد. ئەی دوای بە دراوسێیەکیانم وت وتم ئەم پیاوە حاڵی چۆنە؟ وتی وەڵا باشە. وتم تۆ چی ئەخۆی حاڵی دراوسێکەت نازانی؟ ئەی وتی وەڵا ئیتر خۆ ڕەمەزانە و الحمدلله سفرە هەموو قەرەباڵغ. وتم بەخوا ئەم دراوسێیەت ئەم ئێوارە ئەوەی ئەخوارد. ژن و پیاوێکی پیر کچێکی فەقیر ئەبڕۆ سەیری مەتبەخەکەیان کە بزانە چی تیا هیچی تیا ئەبینی؟ ئەی پارەم مایە وتم هەتا ڕەمەزان تەواو ئەبێ هەموو ئێوارێ بەربانگی ئەم ماڵە لەسەر منە هیچ ناکەن خۆت شتیان بۆ ئێنی بۆیان تەرتیبەکەی. ئەوی دوایی ئەم پیاوە ئەی و ئەهلی و هەستمە کرد ئەهلی کەڕەم و ئەوەیە ئەویتی بەخوا نەڕۆ ئەبێ چاو خۆی لەم ماڵە چۆن میوان بەبێ چا ئەچێتە دەرە کورە کاکە ئیشم هەیە ئەچم بۆ ماڵێ تر ئەوت بەخوا ناڕۆی یعنی میوان بێتە ماڵەکە و چا نەخوا چۆنە بێشتیوە ئەی دانیشتین چام لەگەڵا خواردن ئەی ڕۆژێکی تر وتم وەڵای هەر ئەبێ سەریان لێ بدەمەوە ئەی هەر بۆم ڕێک نەکەوت ئەی تا دوای جەژن ئەی دوای جەژن چوم سەرێکم لێدان ئەی خوا ئاگدارە ئەو ماڵە وەکو چۆن گوڵێکی سیسی لاواز گەشە بێتەوە ئەی هەستمە کرد هەموویان گەش بوونەتەوە. جا مەبەستەکەم لە مەسەلەی سەخاوەت جاری وایە ئینسان هەر ئەوە نیە پارە ببەخشێ جاری وایە ئەم لوقمەیە کە ئەیبا ئەیکاتە دەمی ئەم هەژارەوە ئەزانین چ چێژێ وەرەگرێ بەخوا جاری وایە ئاژەڵێک کە خۆت خواردنەکەی ئەدەی ئا باشە کێمان هەیە کۆمەڵێ تەیری هەبێ کە خۆی خواردنیان ئەداتێ و تەیرەکان خواردنەکە ئەخۆن چەند دڵی فەرح ئەبێ. ئێ دە بەخوا هەژارێک کاتێکەوە بەسەر ئەکەیتەوە دڵت زۆر زۆر فەڕەحێکی گەورەی بۆیە ماڵت فەڕەحی زۆر گەورەی بۆیە بۆیە سەخاوەت سفەتێکی زۆر گەور سفەتی ئەنبیایە لە خۆڕای نییە ئەڵێ کێ زۆر گوناهی زۆر زۆرە بە بە دەستی خۆی خواردن بکا بە دەمی هەژارەکانەوە گوناهەکانی بوەرێن بۆیە ئەها لە قورئان ئیطعام الطعام حتی ئەگەر نەتبوو ئەه نیمە لە ڕۆژی قیامەتا سبحان اللە ئەو کەسانە کە لەناو جەهەنەمان بۆ دوو شت زۆر زۆر ناڕەحەتن یەکەم لەم نەکو من المصلین باشە ئا لەمە زۆر ناڕەحەتن دووەم ولم نەکو نطعم المسكين ها ئیطعامی مەس ئەو دوو صفە چونکە لە قیامەتە ئەوەندە ئەجرەکەی بەرزە سەیری ئەم دوو شتە ئەکەن بەس لەو هەموو عیبادات و شتە ئەم دوانە نوێژ لە ئەهلی ڕیزی سەفی نوێژکەرانە نەبووم لە سەفی ئەو کەسانە نەبووم کەوا خواردن ئیطعامی طعام جیاوازە لەوەی پارە ببەخشی ئیطعام یەعنی پێدانی خواردن یەعنی خواردنەکە بدە بە هەژارەکە جا ئەوە سیفەتێکی زۆر گەورەیە بۆ خوایە هەندێک جار هەندێک گرتە ڤیدۆیی هەیە هەرچی قسەی لەگەڵا نیە هەر تەعبیریە سەیرەکەی کەسێک مەسەن هەژارێک سەیری ئەکا ئەوانە هەموویان فلیمە دروست کراوە مەسەن کاتی هەژارەکان ئەهێنێ و نانیان لەگەڵا ئەخوا ئەزانی هەژارەکان چەند دڵخۆشە بن نا تۆ وەرە ئەمە بکەرە عەمەلی و فعلی و فلیمیش نەبێ ئەبزانە هەژارەکە چەند دڵی خۆشە بێ ئێ باشە بەم دڵخۆشی ئەزانی چەند نعمەتێکی رب العالمین بەسەرتا دائەبارێ بۆیە مەسائلی سەخاوەت زۆر گەورەیە ئەفەرمێ لە فەرمایشتێکی ترە ئیمامی بەیهەقی هێناوێتی ئەوش هەر عین ضعفێکی تایە ئەفەرمێ إن بدلاء أمتي لم يدخلوا الجنة بعبادة ولا بصيام ولكن دخلوها بسخاء النفس وسلامة الصدر والنصح للمسلمين. تخوا پێش ئەم فەرمایشتە با ئەو نەم لەبیر نەچێ طبعا إطعام الطعام باس کرد ئەگەر نەشت بوو ولا يحض على طعام المسكين. کورە جاری وایە ئینسان خۆی نیەتی بەڵام ها هانی خەڵکەیە ولا يحض على طعام المسكين خەڵکی هان نەئەدا بۆ ئەوەی خواردنی هەژاران بدەن یعنی ئەگەر خۆشت نەتبوو خەڵک هان بەی بۆ ئەوەی خواردنی هەژاران بدەن زۆر گەورەیە هەژارێک ئەناسی هیچ شەرم مەکە ئەگەر بە 50 کەس بڵێ و هیچ نەدەنێ بۆ ئەو هەژارە شەرم نەکە چونکە تۆ بەشێکی لەوانەی لە قیامەتە زۆر سەربەرزی ڕاستە نەتبەخشیوە بەڵام حەزت کردوە خەڵکت هان داوە بۆ ئەوەی بەڕاستی ببەخشێ بۆ خەڵک بۆ فەقیر و هەژار یانی ئینسان حەتا ئەگەر نەشیوە زۆر فەقیر بوو. نەیتوانی خۆی ئیطعامی طعام کا بە حەزی ئیطعامی طعام کا یانی هاندانی خەڵک کا بۆی نان بدەن بە خەڵکی هەژار کە زۆر زۆر گەورەیە یان جاری وا هەیە یانی هەژارێک سەیرەکەی ڕووی نییە ڕووی نییە من جارێک لە تەکیە تاڵەبانی لە کەرکک شتێکی جوانم بینی کۆمەڵێک کەس وەستا بوون هەرچ کەس ئەهات خۆی ئەکرد بە تەکیە هەبوو ئەچوو بۆ لای دەستنوێژەکە ئەیان گرت بۆ کوێ ئەڕۆی کاکە کاتی نان خواردنە ئەیوت کورە کاکە دەستنوێژی ئەگرم ئەوانە قەیناکە دەی باشە دەستنوێژەکە بگرە ئەوەستم تا دەستنوێژەکە ئەگری هەر لەو بەرەو نانمان داناوە بەخوا نایخۆم هەتا تۆ نەیی ئەیان نەوەکو فەقیر بێ ڕووی نەبێ دائما ئیلا یەکێک ئەو یەکێک ئەیگر ئەیبرد بۆ سەر نان خواردنەکە ئەوە ولا يحض على طعام جاری وا هەیە خواردنەکەش هەیە بەڵام فەقیرەکە ناتوانێ تۆ هانی ئەدەی وەرە باشە چ هانی دەوڵەمەنەکە ئەدەی چ دەسی فەقیرەکە ئەگری بۆ ئەو شوێنە هەردووکیان هەر ئەجرێکی زۆر گەورەی هەیە جا ئەم فەرمایشتە ئەنەس بۆمان ئەگێڕێتەوە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەوانەی کە لە ئومەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پێیان ئەوتێ بودەلا وەکو بڵێ بەدیلەکان لە ئومەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ناچنە ناو بەهشتەوە طبعا ئەو کەسانەی کەوا خراپە ئەکەن چاکە بەدوای ئەکەن و أولئك سيبدل الله سيئاتهم حسنات خوای گەورە سەیئەتەکانیان ئەگۆڕێ بەچی بە حەسەنات باشە ئەیان گۆڕێ بە حەسەنات یعنی ئەم کەسانی کەوا تاوانبارن و خوای گەورە خراپەکانیشی بۆ کردوون بە چاکە بەچی ئەچنە ناو بەهەشتەوە بە عیبادەت بە صیام بەچی یان ئەو کەسانەی کەوا بەدەلی ئومەتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کێن ئەوانەی کە ئەگەر ئومەت هات پشتی کردە دین ئەوان ئەبنە بەدیل و دین ڕاستە بێتەوە لەسەر دەستیان یان نە ئومەتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هەمووی بەدیلە بۆ ئومەتەکانی تر ناچنە ناو بەهەشتەوە بە عیبادات بە صیام و بە ڕۆژوو بەوانە ئەی بەچی بە بسخاء النفس سەخاوەتی نەفس کورە سەخاوەتی نەفس لە سەخاوەتی گیرفان گەورەترە جاری وا ئینسان گیرفانیشی شتێکی وای تیا نیە بەڵام دڵی زۆر سەخی یعنی سەخاوەتی نەفس زۆر گەورەیە یعنی جاری وا هەیە ئەه شتێکی زۆر سادەی پێ ئەی بەخشێ ئەیدا بە کەسێک جاری وا هەیە نەخێر یعنی ئەو شتە سادەی کە پێیەتی یان ئەو شتە ئاڵۆزش کە پێیەتی ناتوانێت بیبەخشێت بۆیە ئەها جاران لە لادێکانا چەند خەڵک ئارام بوو ئەگەر یەکێ نانی بکردایە ئەیتوانی بەشی دراوسێکەی نەدا ئیلا بەشی ئەدا ئەگەر دوو نانیش بوایە تەرتی ئەی پێچایەوە ئەینار بۆ دراوسێکەی شلەیەکی لێ ئەنا تۆزێکی ئەنار بۆ دراوسێکەی حتا کاتێک کە خەڵک هاتە ناو مجەمەعەوە یعنی لە لادێکان نەما ئەو سیفەتە هەرما مناڵ بووم بەبیرمە چەندین جار دایکم خواردنی بۆ ئەم ماڵ بۆ ئەو ماڵ پێ ئەناردی حتا کە چوینە سلێمانیش ئەو کاتە هەڵەبجەیەکان هێشتا ئەو سیفەتە هەر مابوو بە بیرمە یا تام لە سلێمانی ئەم مۆدێلە نەبوو لەوەچێ ماڵی وا شەوێ خواردنەکەشی ڕژاندبێ بەس دایکم هەر خواردنی پێ ئەناردین بۆ ئەم ماڵ و بۆ ئەو ماڵ و بۆ ئەوی تریان و ڕۆڵە دراوسێن ئێواقتان نەبێ بە بیرمە هەنێ جار وردە وردە بوو بە عادەتێک دراوسێکانی بەسەر دیوارەکە خواردنیان بۆ ئێمە ئەناردەوە تا فترێکی زۆر هەروا و دوای وردە وردە عادەتەکە نەما ئێستا وای لێ هاتووە کەس ئەوەی کەس ناکە هەمووی وەستاوە باشە تۆ سەیری ئەم سەخاوەتە جوانەکە کە لە بەینمانا هەبوو ئێ باشە وەڵای ئەم سەخاوەتە وەهای کردبوو کە ئەو دڵە پاکەی ئەو ئارامیەی دابوو خەڵک دڵی مورتاح بوو زۆر نەفەسێکی هێواشەوە ئەمە چی بوو خۆ ئەم پارەیان نەبوو زۆر لە ڕووی مادیە بەو شێوازە نەبوو بەڵام سەخائی نەفس بوو تۆزێ ئەم خواردنە جێ ئەیدا بەو ئەیدا بەو ئەیدا بەو ئەی بەخشی ئێستش بڕۆ لە لادێیا مەسەلەن دیقەت بە ماڵێک مەسەلەن شیریان هەیە باشە دۆیان هەیە بڕۆ داوای دۆکە بزانە جامێکی بچوک تێنێ یا یەک کۆپەڵی گەورە دەدەنێ ها جارێ دەبەیەکی گەورە تێنێ جارێ ئەوەنە کەرێ تێنێ باشە ئەوە چییە یعنی بۆچی ئەوە هی سەخاوەتی نەفسیان خۆ نیەتی لەوەچێ تۆ زۆر لەو دەوڵەمەندتر بی بەڵام ئەو زۆر بە ئاسانی و بە نەرمی لەگەڵ تا ئەیبەخشێ وسلامة الصدر سنگێکی ساغ کە حل و حقد و ها بغض و کینە و ئا ئەمانەی تیا جێگە نەبێتەوە والنصح للمسلمین دڵسۆزی بۆ موسڵمانان جارێ باسی وشەی نصحم بۆ کردن کە لای خۆمان ئەڵێن ئامۆژگاری وانیە بۆ مەسەلی نسخ نصح ئەڵێن ئامۆژگاری بۆ موسڵمانان هەبێ فەرمایشتەکە ئەفەرمێ الدین النصيحة قلنا لمن قال لله ولرسوله. وللمؤمنین وعامتهم. یعنی نصح بریتیە لە چی؟ بریتیە لە دڵسۆزی. ئێمە تقریبا لە نەسیحەتەوە ئەو کەلیمەمان وەرگرتووە، بەس ئەو کەلیمە گەورەترە، خۆی نەسیحەت لەوەوە هاتووە. تۆ کە کەسێک ئامۆژگاری کەسێک ئەکا یعنی دڵسۆزی بۆ دەرەبڕێ، ئەگەر نا ئەسڵی وشەکە بە مەعنای چی نایە؟ بە مەعنای ئامۆژگاری نایە. ئەگەر وابێ تۆ چۆن ئامۆژگاری خوا ئەکەی مەسەلەن یا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم؟ نە، یا عامەتی ئیمانداران یان نە، دڵسۆزی ئەکا، دڵسۆزی بۆ خوا، بۆ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، بۆ عامەتی ئیمانداران. لە عامەتی ئیمانداران جۆرێک لە دڵسۆزی بریتیە لە نەسیحەت، ئامۆژگاری کردنی یەکتری، نەک کولی نەسیحەت بە مەعنای ئامۆژگاری بێ. مولاحەزەی ئەو خاڵە بکەن. لە حەدیسێکی ترا ئەفەرمێ علیکم باصطناع المعروف فانه یمنع مصارع السوء. بڕۆن طبعا اصطناع یعنی بەزۆر بەزۆر مەعروف و چاکە بکە با نفس نەیکا هەوڵ بدە زۆر فانه یمنع مصارع السوء ئەو خراپانەی کەوا تۆ ئەدەن بە عەرزە ئەو چاکەکاریانە هەمووی ئاوا تۆ ڕائەگرنەوە ناهێڵن بکەوی بە عەرزە ئەدوەستێنن لە بەرامبەر هەموو خراپەکاریەکانە کە ڕووتی ئەکەن. ابن السماک ئەفەرمێ، عجبت ممن یشتری الممالیک بماله کیف لا یشتری الاحرار بمعروفه، ئەڵێ سەرم سوڕ ئەمێنێ کەسێک، تەبعەن زەمانێک کە عەبد و جاریە زۆر بوون خەڵکی موسڵمان چی ئەکرد سوێنی بخواردایە عەبد و جاریەکی ئازاد ئەکرد، کەفارە دەکەوتە عەبد و جاریەی ئازاد کە. نزیکەی لە 30 بابی فقه هەر جوڵایتەوە بێ عەبد و جاریە ئازاد کە. تەبعەن ئیسلام زۆر فکرەیەکی زۆر عەزیمە بۆ ئازادکردنی خەڵک. بۆیە ئەفەرمێ ئەفەرمێ کە کەسێک مەسەلەن هەر ئاوا شتێکی لەدەست دەرئەچوو ئادی عەبد و جاریە هەتا گوناهی ئەکرد گوناه بەچی ڕزگاری بێ ئەچوو عەبدە یا جاریەکی ئازاد دەکرد لە پێناوی خوایە پارێک کۆ ئەکردەوە الحمدلله لەو گوناهە نەجاتم بوو. ئەفەرمێ سەرم سوڕ ئەمێنێ ابن السماک خەڵکی وا هەیە ئەچێ پارەی خۆی ئەدا عەبد و جاریە ئەکڕێ و ئازادیان ئەکا ئەی ناتوانێ حۆڕەکان بکڕێ ئەوە جاریە و عەبد ئەکڕێ ئەی ناتوانێ حۆڕ بکڕێ بەرەوەڵا ئەگەر بێت و سەخاوەت بەجێ بێنێ و مەعروف و چاکاری لەگەڵ ئەو کەسانە بکا کە حوڕن وەکو وایە ئەوانیشی کڕی بێ چونکە بەڕاستی ئینسانی حوڕ تەبعەن ئەم زەمەنە سەیر ناکەین بەخوا ئێستا حوڕ و عەبد و جاریە هەمووی تێکەڵ بووە بەسەر یەکە ئەگەر نا ئەو کەسانەی کە حوڕ بوون کۆمەڵی سیفاتیان هەبوو قەت تەنازولیان لێ نەئەکرد. ئێوە تەسەورەکەن پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کە بەیعەت وەرەگرێ بەیعەت دەست ڕاکێشێ ئەفەرمێ ئەدەی ئافرەتان ئەبێ بەیعەتم بدەنێ لەسەر چی؟ شەریک بۆ خوا قەرار نەدەن، دزی نەکەن، زینا نەکەن. هیند هەڵئەسێتەوە سەیرکەن چونکە ئافرەتێکی حوڕەیە ئەوە تەزنی الحڕە یا رسول الله صلی الله علیه وسلم کورە ئافرەتی حوڕە چۆن زینا ئەکا سەری سوڕەمێنێ چۆن من بەیعەت بەم لەسەر زینا هاو زینا هەر ناکەین چونکە بۆ ئافرەتی حوڕە زۆر نەفسی بەرز بوو زینای نەئەکرد ئەگەر زینا بکردای خۆی بە مەمالی کوشتی وا هاتە پێش چاو سەیری ئەم زەمانە مەکە ناوە دنیا کاول بۆ بەسەرەکە ئەخلاقیاتی بەرز نزم بۆتەوە ئە بەوە بزانە ئافرەتی حوڕە چەند باشە فیکری گەورە بووە چەند عەقڵی گەورە بووە ئەی باشە ئەگەر حوڕ بکڕی ئەخە حوڕ کڕین گاڵتە نییە بەچی ئەک بەو مەعروف و چاکەی کە تۆ ئەیکەی بەو سەخاوەتەی کە ئەیکەیت چەندین کەسی دەوڵەمەند ئەکڕی چەندین کەسی حوڕ و ئازاد ئەکڕی الانسان عبد الاحسان مرۆڤەکان باشە ئەبنە عەبدی چی؟ ئەو ئیحسان و چاکەی کە لەگەڵیانا ئەکرێ هەرچەندە هەندێ مولاحەزەیان هەیە لەسەر وشەی عەبد لەویا کە ئەڵێن عەبدایەتی بەس بۆ خوا ئەکرێ بەس ئەمە مەسەلەی عەبدایەتی نیە و سوجدە و بۆ بەرێ یەعنی ئەم کەسە تەواو ئەوەستێ لە بەرامبەر ئەو ئیحسانانەی کە تۆ بەرامبەری ئەکەی جا ئینسان لەگەڵ مەمالیکە کڕین و ئازادکردن لەگەڵ ئەحرارا بەخشین و سەخاوەت نواندن وای لێ ئەکا کە هەیبەتی ئەم کەسە بپارێزێ وای لێ ئەکا کە کەسێکی سەخی دەرچێ. کەوابوو ئێمە ئەچمەوە سەر قسەی یەکەم لە دوو فەقڕ بەدەر نییە. ئەگەر هەبووین کە هەموومان هەبووین بە ڕێژەیەکی کەم با سەخاوەت ڕەمزی ئێمە بێ. ئەگەر نەبووشین هەر هیچمان نییە با قەناعەت ڕەمزی ئێمە بێ. بەڕاستی ئەم دوو سیفەتە وەها ئەکات کە ئینسانیەت ڕابگرێ، وەها ئەکا حرص و هەڵپەکاری و ئەوانە لە ناخی ئینسان نەبێ کە سیفەتێکی زۆر خراپە، تەماعکردن و چاو بڕینە ماڵی خەڵک و ئەوانە ناهێڵێ لە ئینسانە. چونکە ئینسان ئەگەر سەخاوەتی کرد قەت چاو نابڕێتە ماڵی خەڵکی. ئەگەر هاتوو قەناعەتیشی کرد بە هیچ شێوازێ سەیری ماڵی خەڵک ناکا، ماڵەکەی خۆی کیفایەتی ئەکا و بەشیشی ئەکا. ئومێدەکەم خوای گەورە بمانگێڕێ لەو عەبدانەی کەوا زۆر بە قەناعەتن زۆر زۆر سەخین. خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت ئەوەندە حەڵاڵمان بدەرێ خوایە موحتاجی حەڕاممان مەکە خوایە گیان ئەم دەرسە و تەواوی دەرسەکانی ترمان لێ قەبوڵ کە دەرگاکانی خێر بەسەرمانا واڵا کە یا ڕەبی خوایە عاقیبەتمان پڕ خێر کە یا اکرم الاکرمین خوایە عاقیبەتمان پڕ خێر کە یا رب العالمین یا ڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت خوایە دڵمان ئارام کە یا رب العالمین خوایە ماڵمان ئارام کە یاڕەبی خوایە بەزەیی و ڕەحمەت و میهرەبانی خۆت ببارێنە بەسەرمانا یا رب العالمین ببارێنە بەسەر هەژارەکانمانا یا اکرم الاکرمین خوایە بەرەکەت بخەرە ناو ماڵەکانمانەوە خوایە بەرەکەت بخەرە ناو بازاڕمانەوە خوایە هەر کەسێکمان کەوا لە ناو بازاڕان خوایە گیان ڕزقی حەڵاڵی زیاد کە یا اکرم الاکرمین خوایە گیان حەڵاڵ لە بەینمانا زیاتر کە یا اکرم الاکرمین خوایە گیان ئێمە هەموومان موحتاجی نیعمەتەکانی تۆین نیعمەتەکانی خۆت بەسەرمانا ببارێنە یا اکرم الاکرمین یا اکرم الاکرمین. یاڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت خوایە لە بەهەشتا هەر هەموومان پێکەوە لە خزمەتی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کۆکەرەوە خوایە گیان داوات لێ ئەکەین سڵاوی ئەم مەجلسەی ئێمە بگەیەنە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم خوایە درودی خۆت بەرەکاتی خۆت صلواتی خۆت سەلامی خۆت بۆ سەر دیداری پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم و تەواوی پێغەمبەران ببارێنە یا ڕەحمەتی خۆت میهرەبانی خۆت بەسەر تابعین و تابعی تابعین و ئەولیای صالحینا خوایە گیان ببارێنە خوایە ڕەحمەت و میهرەبانی خۆت بەسەر عولەمای ئەم ئوممەتە ببارێنە تو گەورەی خۆت خوایە ڕەحمەت بەسەر ئێمەشا ببارێنە یا اکرم الاکرمین خوایە گیان لە گوناهی دایک و باوکمان ببورە لە گوناهی خزم و کەسوکارمان ببورە هەر کەس مافێکی بەسەرمانەوەیە خوایە لە گوناهی ببورە خوایە گیان ئێمە گرفتانێکی زۆرمان هەیە لەم ژیانە ئێمە زۆر فەقیر و تۆ زۆر دەوڵەمەند خوایە ئێمە زۆر فەقیر و تۆ زۆر دەوڵەمەند هەموو حاجەتەکانمان بۆ تۆ بەرزەکەینەوە دەستی دوعامان بۆ تۆ بەرزەکەینەوە سەری سوجدەمان بۆ تۆ نەوی ئەکەین پشتمان لە ڕکوعا تەنها بۆ تۆ نەوی ئەکەین دە یا ڕەبی خوایە گیان چیمان ئەوێ پێمان عەتاکە دنیامان بۆ بکەرە بەهەشت یا اکرم الاکرمین خوایە گیان بمانگێڕە لەو عەبدانەی کە بە سەری بەرزەوە موستەحەقی چوونە بەهەشت ئەبن یا رب العالمین. بە ئوممەتی ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم حیسابمان کە، بە شوێنکەوتەی ئەو قەبوڵمان کە، لە ژێر سێبەری ئاڵای ئەوا حەشرمان کە، یاڕەبی خوایە گیان داوات لێ ئەکەین بە گەورەیی خۆت پەروەردگارا ئێمە لەبەر خاتری تۆ لەم شوێنە کۆ ئەبینەوە لە پێناوی ئەم دەرسانە پەروەردگارا داوات لێ ئەکەین ئەم دەرسانە بکەرە ڕووناکی ژیانمان بیکەرە ڕۆشنایی ناو گۆڕمان بیکەرە شەفاعەتکاری ڕۆژی مەحشەرمان بەهۆی ئەم دەرزانەوە پلەمان بەرز کەرەوە لە بەهەشتا یا اکرم الاکرمین خوایە داوای عەفوت لێ ئەکەین یا رب العالمین گوناهێ بە ئاشکرا کردومانە عەفومان کە گوناهێ بە پەنهان کردمان عەفومان کە سترمان کە گوناهەکانمان بشارەوە عەیبەکانمان بشارەوە یا اکرم الاکرمین دڵێکی قەناعەتمان بدەرێ دڵێکی سەخیمان بدەرێ یا رب العالمین یا ربی خوایە گیان لە هەڵپەکاری بمان پارێزە خوایە لە هەڵپەکاری بمان پارێزە خوایە لە هەڵپەکاری بمان پارێزە بمانگێڕە لەو عەبدانەی کەوا دڵی هەژاران خۆشەکەن یا اکرم الاکرمین خوایە قبوڵمان کە یا اکرم الاکرمین خوایە قبوڵمان کە یا رب العالمین خوایە قبوڵمان کە یا رب العالمین آمین آمین والحمد لله رب العالمین وصلی الله علی سیدنا محمد وعلى آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ و خوای گەورە لێمان قبوڵ کە.